خوێندکار هەنی عزیز، لە هەر شوێنێک ئەم کوردستانە جوانەی سڵاوی خۆی پەروەردگارت لێبێت. ئێمە لە چاپخانەی دایک لە پرۆژە مەزنەکە هەموو وانەکانمان بۆ ئێوەی عزیز و خۆشەویست تۆمار کردووە. دێر بە دێری زیندەزانی پۆلی دا یانزە دوانزەمان بۆ تۆمار کردوون لە ڕێگەی ئەم QR کۆدە دەتوانن بچێ ناو چاپخانەی دایکەوە و هەموو بابەتەکانمان بۆ ڕوون کردوونەوە. لەگەڵ ئەمەشدا هەموو پرسیارەکانمان بۆ شیکار کردوون. لە کۆتایی مەلزەمەکەشدا پرسیاری تاقیکردنەوەی شەستیمان بۆ داناون بۆ ئەوەی ئێوەی عزیز و خۆشەویست بزانن بە چ شێوازێک پرسیار دێتەوە، هەم بە شێوازی هەڵبژاردن، هەم بە شێوازی نووسینەکی. ئەمە زیندەزانی پۆلی یانزە بەو شێوازەیە و زیندەزانی پۆلی دەش بە هەمان شێواز پرسیاری تێدا لە کۆتایی مەلزەمەکەدا بۆ ئەوەی تۆ بتوانیت بزانیت چۆن وەڵامی پرسیارەکان دەدەیتەوە لە ئیمتحان و تاقیکردنەوەی شەست نمرەیەکە بە شێوازی هەڵبژاردن و بە شێوازی نووسینەکی. ومیدی سرکوتینی مزنتان بوده خوازم لخمندن دا سرکوتو سر بلند بن.